لە ماوەی 2 ڕۆژی ڕابردوو هێزەکانی پاسەوانی سنوور ویستیان کۆمەڵێ مقەڕاتی سەربازی لە سنووری ئێمە دانێن بۆ ئەوەی ئەو ململانێ سەربازەی نێوان پەکەکە لەگەڵ تورکیا لەم ناوچەیەدا خەڵکی ئێمە زیاتر پارێزراوتر بێ. بەداخەوە بەیانی لەلایەن پەکەکە ڕێگری لە هێزەکانی پاسەوانی سنوور کرا و تەقەی هەوایی بەسەریاندا کرا. دواتر ئەوان نەویست بیتە پێکدادان و ململانێ سەربازی زیاتر، هەوڵیاندا تەفاهم و تێگەیشتن هەبێ لەگەڵیان بۆ ئەوەی شەڕ دروست نەبێ. لە کاتێک کە نزیکبوونەوە لە یەکتر بەداخەوە لەلایەن فڕۆکەی بێ فڕۆکەوانی تورکیەوە ئۆتۆمبیلێکی پاسەوانی سنوور کرا ئامانج، بەداخەوە 2 شەهید و هەروەها 2 هاوڵاتی 2 کەسی تریان کە لە پاسەوانی سنوورن بریندار بوون و ئەوانە کە شەهید بوون هەم لە پلەی لیواوە هەروەها لەم پلەی لە عەمید تێدا بەداخەوە ئێستاش جەنازەکانیان گەڕاندرێتەوە ئێرە لە طب عەدلین، دواتر ڕێکاری جێبەجێ کرد. بەڵێ تا ئێستا 2 شەهید و هەروەها 2 بریندار لەم حاڵەتە نەخوازراوە بەداخەوە دروست بوون. نە نەخێر بە هیچ شێوەیەک، ئەوان ئامانجیان با بڵێم هەر لێدانی ئەوانە بوو، بەڵام هەوڵ دراوە کەوا تێگەیشتنێک لەگەڵ پەکەکە دروست بکرێت بۆ ئەوەی ململانێی سەربازی لەم ناوچانە لەگەڵ پاسەوانی سنوور بوونی نەبێت.